16 ساڵ لەمەوبەر ئەمریکا و هاوپەیمانەکانی لە ئۆپراسیۆنێکدا بە ناوی جەنگی کەنداوی سێەم پرۆسەی ڕزگارکردنی عێراقیان دەست پێ کرد و باڕوخاندنی پەیکەرەکەی ڕژێمی بەعەس لە گۆڕەپانی فیردەوسی بەغداد کۆتایی بە حوکمی 35 ساڵەی بەعەس هێنرا. At this hour, American and coalition forces are in the early stages of military operations to disarm Iraq, to free its people. ڕوخاندنی ڕژێمی سەدام حوسێن لە عێراق دەرفەتێکی گرنگی بۆ هەردوو پێکاتەی کورد و شیعە بە تایبەت ڕەخساند بۆ ئەوەی لە قۆناغی نوێی عێراقدا ڕۆڵ و کاریگەری خۆیان لە گۆڕەپانی سیاسی عێراقدا بنوێنن. بەمەش عێراق لە قۆناغی تاک حیزب و تاک دەسەڵاتەوە بوو بە عێراقێک کە ئەگەر پرسیاریش لە قۆناغە نوێیەکە هەبێت ئەوە بوو بە عێراقی فراحیزب و بەشداریکردنی حیزبە ڕێپێدراوە یاساییەکان. لەم ڕۆژەوە عێراق دوای 2 ساڵ لە ڕزگارکردنی لە ساڵی 2005دا هەنگاوی بەرەو یەکەم هەڵبژاردننی دیموکراسی ناو یەکەم دەستور کە مافی هەموو پێکاتەکانی زامن کردبوو بە تایبەت سیستەمی فیدراڵی بۆ هەرێمی کوردستان لەلایەن زۆرینەی عێراقیەکانەوە دەنگی بۆ درا و قۆناغێکی نوێ لە ژیانی سیاسی و حکومڕانی دەستی پێکرد. کورد لە عێراقی دوای بەعەس بە تایبەت لە دوای ساڵی 2005ەوە بووە خاوەن ڕۆڵێکی کاریگەر بەو پێی لە ڕۆژی 6 نیسانی هەمان ساڵدا سەرۆک مامجەلال لەلایەن ئەنجومەنی نیشتیمانی ئەو کاتی عێراق بە زۆرینەی دەنگ بە سەرۆک کۆماری عێراقی فیدراڵ هەڵبژێردرا. يتكلم لفترة قصيرة لأعضاء الجمعية وللشعب العراقي فليتفضل سيادة الرئيس. بەم جۆرە سەرۆک مامجەلال بووە یەکەمین سەرۆک کۆماری کورد لە مێژووی عێراقدا و هەڵبژاردنیشی ڕۆژێکی مێژووی و گرنگ بوو لە مێژووی فەرمانڕەوایی عێراقدا. سەرۆک مامجەلال لە کایی سیاسی عێراقی سیاسەتمەدارێکی بە ئەزموون بوو کە توانی گرێکوێرەکانی کۆمەڵگەی سیاسی عێراق بکاتەوە و فاکتەرێکی کاریگەر بوو بۆ پەڕاندنەوەی عێراق بۆ کەناری ئارام. هەرچەندە دوای نەمانی بەعەس هیوایەک هەبوو بۆ پێکەوە ژیانی پێکاتەکان، بەڵام بەهۆی ململانە سیاسیەکان لەلایەک و تۆخبوونەوەی شەڕی مەزهەبی بە تایبەت لە نێوان شیعە و سوننا عێراق بووە گۆڕەپانی ململانێ و شەڕێکی توندی تایفی. ئەوەش دەرفەتێکی گرنگی بۆ گروپە تیرۆریستیەکان ڕەخساند بۆ ئەوەی کردەوە تیرۆریستیەکانیان لە عێراق دەست پێ بکەن. هەر ئەوەش وای کرد گروپی تیرۆریستی قاعیدە لە عێراق لە ساڵی 2004ەوە تا 2006 ببێتە گەورەترین هەڕەشە بۆ سەرڕەوشی ئەمنی عێراق. لە دوای قاعیدەش داعش لە ساڵی 2014دا لە دەرەنجامی خراپی بەڕێوەبردن و پشتگوێخستنی تەوافق و بەردەوامی گیانی تۆڵەکردنەوە گروپی تیرۆریستی داعش ڕووبەرێکی فراوانی لە خاکی عێراق داگیر کرد کە دوای 3 ساڵ و قوربانیدانێکی زۆر توانرا ئەو گروپە لەناو ببرێت. ئێستا عێراق لە دوای پێکێنانی حکومەتی نوێ و شەڕە سەختەکەی تیرۆر هەنگاو بەرەو قۆناغێکی نوێتر دەنێت بەوەی کە جگە لە پرسی بنیادنانەوەی ناوخۆ وەک تەوافق و هاوبەشی نیشتیمانی و بەشداری کارای پێکاتەکان لە بەرەوبردنی وڵاتدا دەیەوێت لە نێو وڵاتانی ناوچەکەش خاوەن ڕۆڵ و پێگەیەکی بەهێزی هەبێت.